ئەم ئامێرە پێمان دەڵێت کە بڕی چەندی ئاو لە جستەماندا هەیە. ئێستا جاران BMI هەبوو هاوکۆلکەی بارستایی جستە دەیانگوت ئەم کەسە کەشی زیادە یان کەمە یان ئاساییە. ئێستا دەڵین هەر ئەمە نییە بەڵکو پێویستە بەشەکانی جستت بزانین چەندی چاوریە چەندی پرۆتینە چەندی ئاوە چەندی پێکاتەکانی دیکەیە. ئێستا بۆ خۆمی بکەم بڵێ باشە. زۆر گرنگگە ئەو ئامێری بەکاربین چکە پێشتر دەمان گول مادام باڵای ئەوەندێ و چێشی ئەوەندێ ئەوە تەندروستە، بەڵام ئێستانە ئەوە شیکاری پێکاتەکانی جستەیە زۆر زۆر پێویستە بە چکە تو دەزانی مەسەن بۆ نمونە سەتا چەندی جستت ئاوە لە شت بە شێوەی گشتی چەندی ماسوولکەیە چەندی ئێسکە چەندی با بڵێن چوریە ئەوەش کە زۆر زۆر گرنگە. بەڵێ ئێستا نەنمبەر باڵای داخل دەکەین. خۆشی باشتر وایە تەمەنیشم بڵێم بیڵێ پازدە ساڵ هەشدە باشە باڵاکە 1970 تەمەن 34 ڕەگەز نێر نێکست پێیەکانت دەبی لە هەردوو ئەو خاڵی کۆنتاکتەکەی بیتن پاشان دەستت هەتا هەر هەش خاڵ تەزۆ چ کارەبای زۆر کەم بەناو لە شیدادێتن بۆ چەند خولەکێک ئەو تەزۆش کە دەچیتن دێتەوە ناو ئامێرک بەشێوەی وەکو کۆمپیوتەر حسابات خۆی دەکا بزانی ڕێژەی ئاوەکەی چەندە ڕێژەی چەوری چەندە ڕێژەی ماسوکەکان و با بڵێن خانەکان چۆن دابشکرایە لەناویان دەبیت چاوەڕوان کە یانتە بپتە سەتا سەد ئەو دەتوانین ئەنجامەکەی وەرگین دووبارە لەوانەیە تو باڵا و چێشتت زۆر زۆر تەندروزی بەڵام لەوانەیە ئاوت کەمبی لەوانەیە چەوری زۆربی لەوانێ ماسوکەکانت با بڵێن بەو شێوەی گەشەی نەکردبیتن لەو کاتەی ئەتوو باڵا و چێشت تەندروستە بەڵام خۆت تەندروستنی چکە پێکاتەکانی جستت ڕێژەکانی تاوان ئێستا تەواویبوو باشە سەمەریەکە چیمان پێ دەڵێت بەڵێ دەتوانین پرینتەکەش بێن چێشتی ڕێژەی چەوری شت سەتا سێت چکە تو وەرزش دەکەیت زۆر زۆر باشە. سپاس دەکەم خبرێکی خۆش بوو ئێستا خبری خۆشتریشمان پێدەبی خۆی تەمەنی نەگوت بەڵام ئێستا دوو تەمەنمان هەیە تەمەنی بایۆلۆجیمان هەیە ئاشکرام کرد ئاشکرات کرد زۆر باش تەمەنی بایۆلۆجی خۆم بەس تەمەنی بایۆلۆجی 29 ساڵە یعنی زۆر گەنجی چی دەوێت سەپلەیەک بە خۆم سەپلەیەک بۆ پێویستە پێشەوە ئامێری بەکاربین هەندێک باڵێن چەند سەعاتێک پێشەوە بەکاربیێنێت ئاگاداربی نابی زۆر مەسەن چا و قا و کەکا و شتیوات خواردبییتەوە نابی ئاوەی زۆر خواردبییتەوە نابی با بڵێن خواردنێکی زۆر چەور شتوات بەکاری نابیە چەند ئامادەکارێکی دەوێتن تا ئەو ڕێژانە باوەڕ پێکرابیتن زۆر باشە بێگومان ئەمە ئەم شیکاریە هەموو بەشەکانی دیکەی جستت پێ دەڵێت چاوری چەندە پرۆتین چەندە ئاو چەندە ماسوولکە چەندە هەموو ئەمانە دەڵێت ڕێژە ئاساییەکەی ئاو کە فۆکەسی ئێمەیە 37.3 بۆ 35.6 ئەوەی من 56.3 چونکە ڕۆژانە ڕێژێکی زۆری ئاو دەخۆمەوە هەندێک ڕۆژ لەم وەرزەدا دەگاتە سەر و 8 لیتریش بێگومان بە هەموو بەشەکانیەوە.